لێرە لە بازاری کوردستان تعداد بەکارهێنانی دراوی بیانی بە تایبەتی دۆلار لە زیادبووندایە. بۆ زیاتر وردبوونەوە لە بابەتەکە هاتوومەتە بۆرسەی دراوی شاری هەولێر. لێرە بە شێوەیەکی بەرفراوان مامەڵە بە دراوە بیانیەکان دەکرێت بە تایبەتیش دۆلار کە وەک دراوێکی سەرەکی بازارەکە لەلایەن بازرگانانەوە تەماشا دەکرێت، ئەویش بە هۆکاری لاوازی و نەبوونی متمانە بە دیناری عێراقی. وەزعی ئێمەش لەگەر بەغدادەوە نیانی سیاسیەن خێرانێکی گەورە لەسەر بەغدا و لەسەر کوردستان هەیە. عالەمەکە زۆری زەختی کردتە سەر دۆلارەکەی بە دۆلارەکەم ئامەلەکە دەکاتن. تەمە دینار عراقی زای بوو لەبەر لێ لە دەرەوە نایخواتن. ئێستا لەوە بە قووەتە دۆلارەکە لە و دوبەلەک دەیخواتن. بەس بتمانیان بە دیناری عراقیەکەی نییە. هەرێمی کوردستانیش کە تا ئێستا بەشێکە لە عێراق و سیاسەتە ئابووری و دارایەکانی عێراق بەسەریدا سەپاوە، بە هەمان شێوەی بازارەکانی دیکەی عێراقیش ئاڵوگۆڕ و کڕین و فرۆشتنی بەشێکی زۆر لە کاڵا و کەلوپەلەکان بە تایبەتی گرانبەهاکان هەر بە دۆلارە، کە ڕەنگە یەکێک لە هۆکارەکانی لاوازی بەرهەمی ناوخۆ و پشتبەستن بێ بە هاوردەکان. هۆکاری ئەوەیە لاوازە بەرامبەر هەموو دراوەکانی زۆربەی جیهان بە تایبەتی دۆلار و ئەو دراوانەی کە لە دۆروبەریشمان بەکاردێ، تەنانەت تورکیا و ئێرانیش بە هەمان شێوە زۆربەیان بە پارەی بیانیە باڵێن هاوردە دەکرێت. 95 کەلوپەلەکانی ناوخۆیمان بەکار دەهێنرێت لە دەرەوە هاوردە دەکرێت. بێگومانەوەش بە دراوی بیانی دەکرێت و لەسەر ئاسی عراقی سیر دەکەین. پێشتر دراوی عێراقی بەسرا بوو بە ئاڵتون، بەڵام ئێستا بەسراوەتەوە بە دۆلار. بۆیە خەڵکی کوردستان و عێراق و بازرگانان و تاکەکان و بەکاربەران زۆرتر ئەوەندەی متمانەیان بە دۆلار هەیە، متمانەیان بە دیناری عێراقی نییە. پشتبەستن بە یەک سەرچاوی داهات و نەبوونی بەرهەمی خۆماڵی، بوونی کێشە سیاسە نێوخۆییەکان هۆکاری سەرەکین بۆ لە دەستدانی توانای دراوی ناوخۆیی و وەک چۆن پسپۆڕان ئاماژەی پێدەدەن. هەر ئەوەش ڕێگای واڵا کردووە بۆ ئەوەی دراوی بەهێزی بیانی جێی دراوی لاوازی ناوخۆیی بگرێتەوە. دیاری شێخە، کوردستان 24، هەولێر.